الآخرين وعلى آله وصحبه أجمعين إلى يوم الدين. اللهم صل وسلم وزد وبارك على منبع الأنوار سيدنا وقائدنا وحبيبنا محمد المختار وآله الأبرار وصحابة الأخيار، صلاة تحفظنا بها من شر الأشرار وكيد الفجار ومن فتن الليل والنهار. ئازیزان و خۆشەویستان، لە شەوێکی تری جومعەی موبارەکە لە خزمەتی کۆڕ و سڵاوات و ستایشی پێغەمبەری نازدارە سەڵات و سەلامی لەسەر بێ و لە باسی سیرەی پاکیا بە تایبەت شەمائلی خەلقی خلوقی و ئەو ئاکار و خوڕەوشتانەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم معاملە و هەڵسوکەوتە لە ژیانی ڕۆژانەی خۆیان. لە باسی عیباداتی پێغەمبەری خوا بوون صلی الله علیه وسلم، وتمان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەرگیز نوێژی سوننەتی لە مزگەوتا نەکردووە، بردوێتیەوە ماڵەوە کە ماڵەکەی زۆر نزیک بووە و تەوسێشی کردووە، فەرموویەتی تکاتان لێکەم نوێژی سوننەت بەرنەوە ماڵەوە، چونکە چۆن نوێژی فەرز لە مزگەوتا خێری زیاترە، نوێژی سوننەتیش لە ماڵە خێری زیاترە، ماڵەکانتان مەکەن بە قەبر، ئاوەدانی کەنەوە بە سوجدە و بە نوێژ و بە موناجات. وە کاتێک نوێژ لە ماڵە وەکو پێغەمبەری خوا ئەفەرمێ صلی الله علیه وسلم وەک وایە لە مزگەوتەکەی پێغەمبەر ئابێ صلی الله علیه وسلم، و ڕکاتێ نوێژ لە مزگەوتی پێغەمبەری خوا بە 1000 ڕکاتە. یعنی ئینسان ئەو سوننەتانەی دوای نوێژەکان بەرێتۆ بۆ ماڵ، نوێژی سوننەتی پێش نوێژ قەبلیە تا حەدێ، حتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چونکە ماڵەکەی نزیک بووە سوننەتی قەبلیەکەش لە ماڵە کردووە، قامەت کراوە. ئەوسا مەسەلەی پێغەمبەری خوا لە دەرگای ژوورەکەیەوە هاتەتە ژوورەوە بۆ کردنی نوێژی سوننەت. یعنی جمعی ڕابردوو ئاماژەمان پێ کرد سوننەت ئینسان دوای نوێژی فەرز لە مزگەوتدا چی بکە؟ تەسبیحاتەکانی بکە، کە تەسبیحاتی تەواو کرد دوعا و مناجات بکە، دوای دوعا و مناجات هەستێ بچێتە دەرەوە بۆ ماڵ، ئەو سوننەتە لە ماڵە بکە بە ئەو خێرە عەزیمەی لە دەست دەرنەچێ. خەڵکی واڵە من بچمە ماڵ ئیتر دەست نوێژەکەم ئەشکێ، یان مەسەلە بەرحاڵ ڕووداوێک ڕوئەدا، ئەمانە هەمووی عوزرێکن شەیاتینی بۆ ئینسان دروست دەکەن. بەڕاستی ئەوێ ئەو خێرە گەورە دەستی نەکەوێ، بۆیە ئەو خێرە عەزیمە لە دەستی خۆتان مەکەن. ڕۆژی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، طبعا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چۆن نوێژی فەرزی لەسەر فەرز بووە، مەسەلەی نوێژی سوننەتی هەبووە و زیادەی عیبادات لە نوێژ و سوجدا، بە هەمان شێوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە خوا خطاب کاتە پێغەمبەر و ئومەتەکەی کە فەرمی یا ایها الذین آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. طبعا ئەمە ئاەتێکە بعضی فەرزیەتی ڕۆژووی بۆ پێغەمبەری خواکە صلی الله علیه وسلم. لەگەڵ ئەوەشا پێغەمبەری نازدارمان سەڵات و سەلامی لەسەر بێ چۆن ڕۆژووی مانگی ڕەمەزانی لەسەر فەرز بووە، بە هەمان شێوە کۆمەڵی ڕۆژووی لەسەر مەسەلەی سوننەت بووە، کردوێتی ئەنجامی داوە و هەتا ئاماژەی کردووە کە ئومەتەکەشی ئەنجامی دەن. ئەمە سوننەتەکانی پێغەمبەری خوایە لە عیبادەتی ڕۆژووە. تەمان ڕۆژوو عیبادەتێکی زۆر گەورەیە، عیبادەتێکە بەڕاستی ئینسان ئەگەر بە ڕێکوپێکی و بەباشی بیکا ئەوە یەکێکە لەو تاقم و کۆمەڵانەی کەوا بەبێ حیساب یعنی ئەڕۆنە باشتەوە. إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. علماء فەرموون پاداشتی خۆگران و خۆڕاگران و سابیران چییە؟ بەڕاستی بەهەشتە بەبێ حیساب و کتاب، یعنی کەس حساب و کتابیان لەگەڵا ناکا. علماء فەرموون یەکێک لەو بەشانە ڕۆژوانە، چونکە ڕۆژوان بەڕاستی سەبر و ئارام ئەگرێ، خۆی لە ئارەزوو ئەگرێتەوە، لە خواردن و خواردنەوە ئەگرێتەوە، لە کۆمەڵە شتی حەڵاڵ کە حەڵاڵە خوای گەورە مەسەلە لە ڕۆژوە حەرامی کردو لەسەرت، تۆ ئەمانە هەمووی واز دێنیت. ئیتر بێ لەوەی کەوا تەسکیەی نەفس و ئەخلاق و دڵ و دەرن و ڕۆحی خۆتی پێەکەی. ئەمە تەبعەن لە مەسئلەی ڕۆژوە. بۆیە بەڕاستی ئەم سەبرگرتنە لەسەر عیبادەت، ئەم سەبرگرتنە لەسەر تاعەت، ئەم سەبرگرتن و ئارامگرتنە لەسەر ئەوەی کەوا گوناه نەکەی، تاوان نەکەی، غیبەت نەکەی، زەم نەکەی، تا بەڕاستی ستەم نەکەی و مەسەلەی خواردن و خواردنەوەی حەڵاڵ لە خۆت بگریتەوە، شەهواتی حەڵاڵ لە خۆت بگریتەوە. سەیرەکەی ئەمە سەبرە، جۆرێکە لە سەبر. سەبر سێ بەشە. سەبر بەش یەکەمیان ئەوەیە کە ئینسان بەڕاستی سەبر لەسەر تاعەت، بەشی دووەمیان ئەوەیە سەبر لەسەر مەعسیەت و گوناه، ئینسان گوناه نەکا بۆی ڕێکەوێ، زید بۆ ڕێکەوێ نەیکەی، زوڵمت بۆ ڕێکەوێ نەیکەی، مەسەلە خوا نەخواستە دوور لە ڕووی جەنابتان زینات بۆ ڕێکەوێ نەیکەی، یعنی چەندین گوناه وا ڕێ سەبر بگری، ئارام بگری لەسەری. بۆیە پێغەمبەری خوا لەبارەی گەنجەوە فەرمێت شاب نشأ في عبادة الله، گەنجێکە بە گەنجی گەڕاوە تۆبەی کرد. بەڕاستی ئەم گەنجە لای خوا زۆر خۆشەویستە، لای خوا بەڕێزە، یەکێکە لەو حەوت تاقمە کە لەبەر سێبەری عەرشا خوا عەشریان کرد. ئینجا سەبرگرتن لەسەر نەکردنی گوناه و هەروەها سەبرگرتن لەسەر بەڵا مصیبەت کە بەشی سێیەمێتی. ئینسان مەسەلەی بەڵایەک، ناڕەحەتیەک، نەخۆشە، کەسێکی لێ ئەمرێت، کەسێکی خۆشەویستی ئەمرێت، سەیرەکەی قورئان ئەمری پێکا بە سەبر و ئارامی. پاداشتی ئەمانە چیە باشتە؟ ڕۆژوویش بەشێکە لەو سەبرە. بۆیە پێغەمبەری نازدارمان سەڵات و سەلامی لەسەر بێ بەڕاستی لەبارەی ڕۆژووە کە ئەصحابەکان کە دیراسی حیاتی پێغەمبەریان کردووە، مەسەلە سەرنجی ژیانی ڕۆژانی پێغەمبەریان داوە صلی الله علیه وسلم. بۆ نمونە عەبدوڵڵای کوڕی شەقیق ئەفەرمێ سألت عائشة عن صيام رسول الله صلى الله عليه وسلم، پرسیارم لە حەزرەتی عائشە دایکی ئیمانداران کرد لەبارەی ڕۆژووی پێغەمبەری خوا صلى الله عليه وسلم. قالت كان يصوم حتى نقول قد صام ويفطر حتى نقول قد أفطر. قالت وما صام رسول الله صلى الله عليه وسلم شهرا كاملا منذ قدم المدينة إلا رمضان. کۆمەڵی حەدیث لەم بارە وارد بووە، حەدیثەکان تەمە ئیمامی موسلیمە و غەیری ئەو ڕوایەتیان کردووە. من پرسیارم لە دایکی ئیمانداران کرد ڕۆژی پێغەمبەری خوا چۆن بوو؟ فەرمی پێغەمبەری خوا بە مانگی وا بوو کە بە ڕۆژوو ئەبوو ئەمان و هەرگیز پێغەمبەری خوا ڕۆژوو ناشکێنێت، یعنی دائما 12 مانگی ساڵ بە ڕۆژوو. جاری وای بوو کە پێغەمبەری خوا تەرکی ڕۆژوو ئەکرد، ڕۆژوو نەیەگرت ئەمان و هەرگیز پێغەمبەری خوا ڕۆژوو ناگرێت. ئینجا ئەفەرمێت هەرگیز نەم بینیوە پێغەمبەری خوا یەک مانگ بەسەرێکەوە بە ڕۆژوو بێ جگە لە ڕەمەزان نەبێت. ئەمە لە ڕیوایەتەکە. لە ڕیوایەتیشا وارید بووە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەر حەدیثە وارید بووە و دایکی ئیماندارانمان باسەکە و غەیری ئەو ئەفەرمێت عبد الله کوڕی عباس كان النبي صلى الله عليه وسلم يصوم حتى نقول ما يريد أن يفطر منه ويفطر حتى نقول ما يريد أن يصوم منه وما صام شهرا كاملا منذ قدم إلا رمضان. ئەمەش حەدیثەکە لەو بارەوە. عەبدوڵای کوڕی عەباس ئەفەرمێت بەڕاستی پێغەمبەری خوا جاری وا بوو وا بە ڕۆژووە بوو ئەمان و کەی بێ ڕۆ پێغەمبەری خوا ڕۆژێک بە ڕۆژوو نەبێ، جاری وایش بوو مەسەلەی ڕۆژوو نەیگرمان و کەی بێ پێغەمبەری خوا ڕۆژێک بە ڕۆژوو بێ، یەک مانگ لەسەرک بە ڕۆژوو نەبوو ئیلا ڕۆژووی مانگی ڕەمەزان نەبێ. و أم سلمة کە یەکێک لە خزانەکانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم قالت أفرمي ما رأيت النبي صلى الله عليه وسلم يصوم شهرين متتابعين إلا شعبان ورمضان. ئەفەرمێ هەرگیز نەمبینیوە ئەم ئوم سەلەمە ئەفەرمێ پێغەمبەری خوا یەک مانگ لەسەرێک بە ڕۆژوو بێ ئیلا شعبان و ڕەمەزان نەبێ. و حەدیثیش واریدە ئەو حەدیثانە دەڵێن پێغەمبەر بەس ڕەمەزان بە تەنها مانگەکە بە ڕۆژوو بوو. ئەی بۆ ئەم دایکی مادارە وا ئەفەرمێت؟ چونکە لە حەدیثا وارید بووە هەر دایکی مادارە حەزی عائشە ئەفەرمێت لم أرى رسول الله صلى الله عليه وسلم يصوم في شهر أكثر من صيامه لله في شعبان كان يصوم شعبان إلا قليلا بل كان يصوم كله. یەعنی چونکە پێغەمبەری خوا زۆرینەی شەعبان بە ڕۆژوو بووە، ئوم سەلەمە فەرمێتی هەمووی بە ڕۆژوو بووە. ئەوتە دایکی مادانی بۆ تەصدیقی فەرمایشەکەی ئوم سەلەمە فەرمێت بەڕاستی هەرگیز نەمبینیوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زۆرترین ڕۆژوو بگرێت لە مانگەکە جگە لە مانگی شەعبان نەبێت، جاری وا و زۆرینەی بە ڕۆژوو ئیلا کەمێکی نەبێت، جارەوە هەر هەمووی بە ڕۆژوو بووە. بۆیە ئەمە تەصدیق بۆ قسەکەی ئوم سەلەمە کە پێغەمبەری خوا جارەوە شەعبان و ڕەمەزانی پێکەوە گرتووە. هەندێک لە عاریفان و خواناسان کردویانە بە عادەتی ساڵانەی خۆیان نەک وەکو سوننەت، هەموو ساڵێک لە ڕەجەب و شەعبان و ڕەمەزانە پێکەوە بە ڕۆژۆ بن، یانی وەکو جۆرێک لە خەلوە، جۆرێک لە سلوک کردویان بە عادەت بۆ خۆیان. ئەمە بە نیسبەت ڕۆژی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. بۆ نمونە پێغەمبەری خوا پێی باش نەبوو ئینسان تەواوی ساڵ بە ڕۆژوو بێت، پێی باش نەبووە، هەتا نەهی لێ کردووە، قەدەغەی کردووە. بۆیە جارێک لە جاران حەدیسەکە بوخاری موسلیمە ئەفەرمێ کۆمەڵێک هاتنە بەر دەرگای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، هەندێکیان پرسیاری شەونوێژی پێغەمبەریان کرد، هەندێکیان پرسیاری زەواجی پێغەمبەریان کرد، پرۆسەی هاوسەرگیری، هەندێکیان پرسیاری مەسەلە عیبادات و ڕۆژووکردنی پێغەمبەریان کرد صلی الله علیه وسلم. دانە کۆمەڵێکیان وتیان ئێمە سوێن دەخۆین حەتاکو ماوین لە دنیا هەر بە ڕۆژوو بین. کۆمەڵێکیان وتیان وەڵا ئێمە باشترین عیبادەتمان دۆزێتەوە ئەوەی قەت ژن نەیەنین و دوور بین لە ژن و دائیمە لە عیبادەتا بین. کۆمەڵێکیان وتیان ئێمە تا بەیانی ناخەوین شەو نوێژ ئەکەین، مناجات دەکەین و فرمێسکە ڕێژین و قورئان ئەخوێنین و دوعا ئەکەین. پێغەمبەری خوا گوێی لەم گفتوگۆ بوو. پێغەمبەری خوا ماڵەکە کەیسە مەرقەدەکەی لە کوێیە؟ ماڵەکەی پێغەمبەری خوا بووە، لەسەر تێکەڵی مزگەوتەکە بووە. ئەو کاتەش دەرگاکەی هاتە ناو مزگەوتەکە. گوێی لەم گفتوگۆ هات دەرەوە فەرمی ئەوە کێ بۆ قسانەی کرد؟ کۆمەڵە سەحابەکان فەرمی وەڵا قوربان ئێمە بووین. پێغەمبەری خوا فەرمی من لە هەمووتان باشترم. أنا سيد ولد آدم. لە هەمووتان لە خوا زیاتر دەترسم، لە هەمووتان متەقیترم. بەڵام ژنیشم هێناوە ئەیش خەوم شەو نوێیشەکەم بە ڕۆژ ئەبم و جاری وای بە ڕۆژ نابم مەبەستی ڕۆژی سونەت بۆیە ئەمەی کە ئێوە ئەیکەن خلافی ڕێبازی ئێمە ژیانی ڕۆبانێتە ئەوەی کەوا ئەمڕۆ لەناو گاورەکانە هەیە مەسەلە قەشەکانیان ژن نایەلن یان بە شێوازێک عیبادە دەکەن کە ئیتر خۆیان زۆر هیلاک بکەن. ئەمە ئەم مەشەقەتە لە ئیسلاما نییە. پێغەمبەری خوا کە پێغەمبەری ڕەحمەتە، خوای گەورە ناردوویەتی بە ڕەحمەت، ئەو مەشەقەت و ناڕەحەتی کە لەسەر ئومەتانی تر هەبووە بەهۆی پێغەمبەر و لەسەر ئومەتی پێغەمبەری خوا نەماوە صلی الله علیه وسلم. ئینجا بە نیسبەت ئەوە پێغەمبەری نازدارمان سەڵات و سەلامی لەسەر بێ مەسەلەی عادەتی وا بۆ دووشەمە پێنجشەمە بە ڕۆژوو فەرمێتێکی حەزەکە بە ڕۆژوو بێ با دووشەمە پێنجشەمە بە ڕۆژوو بێ سونەتێکی زۆر گەورەیە بەردەوام بێ لەسەری و فەرمێتی کەسێکیش مەسەلەی حەزەکان ڕۆژوو زیاتر بگرێ ئێمە سونەتی حەزەی داودمانێ کە پێغەمبەرێکی خوا بووە ئەوەندە یعنی عابید بووە، خواناس بووە، متەقی بووە، سەیرەکەی ئەم زاتە گەورە پێغەمبەرێکی خوا بووە، ڕۆژێک بە ڕۆژوو بووە، ڕۆژێک بە ڕۆژوو نەبووە. پێغەمبەری خوا تەوسەی بۆ ئومەتەکەیەوە، مە کێ لە ئێوە حەزی لە ڕۆژووگرتنی زۆرە؟ با سوننەتەکەی حەزی داود زیندوو کاتەوە. ڕۆژێک بە ڕۆژوو بێ، ڕۆژێکیش بە ڕۆژوو نەبێ، چونکە جەستە حەقی لەسەرتە، مناڵ حەقی لەسەرتە، ماڵ ماڵ حەقی لەسەرتە، بەڕاستی کۆمەڵگا حەقی لەسەرتە. یعنی ئیسە ئێمە خەڵکمان هەیە من چەند جار مەسەلە دیراسەی حیاتیم کردووە 12 مانگە ساڵ بە ڕۆژە وای لێ ها مەسەلەی ژنی لێ جیا بوو مەجبور ژنەکەی لێ جیا بوو مەسەل نەیەتوانی بۆی ڕۆژە کاسی بکە مەسەلە حەقی ماڵ و مناڵی نەئەدا حەقی کۆمەڵگای نەئەدا ئەمە بۆیە پێغەمبەری خوا فەرمێت صلی الله عليه وسلم تۆ نابێت 12 مانگی ساڵ بە ڕۆژ چونکە حەقی ماڵ مناڵ پێ نادرێت ئەو ژنە مافی لەسەرتە مەسەلە مناڵ مافی لەسەرتە جەستە و مافی لەسەرتە کۆمەڵگا مافی لەسەرتە چونکە جەستە و تۆ دایمە بە ڕۆژ و بی بەڕاستی ئەم جەستە خۆراکی پێویستە غەزای پێویستە حتا ئەو خواردنە تۆ ئەیکەی ئەی خۆی ئەگەر بەنیەتی ئەوە بی خۆ عیبادەت پێ بکەی شەر عیبادەتە چۆن ئینسان خۆی ئەگرێت لە خواردن عیبادەتەکە خواردنیش کە ئەی خۆی بەنیەتی عیبادەت هەر عیبادەتە بۆیە پێغەمبەری خوا نەهی کردو ئینسان 12 مانگ ساڵ بە ڕۆژی بێت کێ پێی خۆشە ڕۆژ زۆر بگرێت با مەسەلەی ڕۆژ ناڕۆژ سوننەتی داودی بگرێت حەز جا مەسەلەی سوننەتی پێغەمبەری خوا ئەو دووشەمە پێنجشەمانە و ناشتوانن دووشەمە پێنجشەمان بە ڕۆژوو بێ با ئەوە وەک پێغەمبەری خوا عەبدوڵای عەبدوڵڵا فەرمێت قال كان رسول الله صلى الله عليه وسلم يصوم من غرة كل شهر ثلاثة أيام وقل ما كان يفطر يوم الجمعة. ئەفەرمێ پێغەمبەری خوا لە هەموو مانگەکە سێ ڕۆژ بە ڕۆژوو بوو. ئیتر لە حەدیث ئاواری دەفەرمن دیاری نەکراوە لە حەجا هاتووە ئەفەرمێ دیاری کراوە یا ئەیام البیض یا ئەیام السواد بووە. ئەیام البیض ئەوانەی کەوا مانگە شەو تایە کە سیانزەی مانگ و چواردەی مانگ و پانزە مانگە. ئەیام السواد ئەوانەی کە تاریکە شەوە کە 27 مانگ و 28 مانگ و 29 مانگە. ئینسان ئەتوانێ لەما بە ڕۆژوو بێت. حەتا لەم حەدیسە ئاماژە بەوە ئەکا کە بەڕاستی ئەفەرمێ پێغەمبەری نازدار سەڵات و سەلامی لەسەر بێ حەدیسەکە ئەبو داود ڕیواتی نەسائی ڕیواتی کردووە غەیری ئیبن ماجە غەیری ئەوانیش ئەفەرمێت کەم جارێک بۆ پێغەمبەری خوا لە جومعە بە ڕۆژوو نەبێت کەم جارێک دێمە حەدیث دژی واردە پێغەمبەری خوا نەیکردووە ڕۆژی جومعە کە ئینسان بە تەنها بە ڕۆژوو بێت بۆ نمونە پێغەمبەری خوا فەرمووی لا يصومن احدكم يوم الجمعة الا يوما قبله او بعده هەرگیز ئێوە بە جمعە بە تەنها بە ڕۆژوو مەبن بە خاص بە جمعە یان ڕۆژێ لە پێشەوە یا ڕۆژێ لە دوا بە ڕۆژوو لە حەدیسە ئاماژەیە بەوەی کەوا پێغەمبەری خوا پێنجشەممە بە ڕۆژوو بووە حەزی کرد جمعەی لەگەڵا بە ڕۆژوو بێت بۆیە کێ پێی خۆشە ئەتوانێ مەسەلە لەگەڵ پێنجشەممەکە بە ڕۆژوو با جمعە بە ڕۆژوو بێت ئەگەر ویستی هەر جمعە بە ڕۆژوو بێ ئەوە بێ شەمەشی لەگەڵا بگرێت ئەگەر پێنجشەممە نەیگرت بێت ئەگەر پێنجشەممە گرت بێت ئەوە ناوێت ئەمە ڕۆژوو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەم شێوازە بووە بەڵام پێغەمبەری خوا گرنگی زۆر بە ڕۆژووی دووشەممە پێنجشەممە داوە لێیان پرسیوە ئەمە حەدیثێکی صحیح کە ئیمامی ئەبو هورەیرە صحابەی نازار ئەبو هورەیرە ڕیواتی کردووە من أن النبي صلى الله عليه وسلم. قال تعرض الأعمال يوم الاثنين والخميس فأحب أن يعرض عملي وأنا صائم. پرسیاران لێکردەوە لەبارەی ڕۆژووی دووشەمە پێنجشەمە پێغەمبەری خوا فەرمیەتی صلی الله علیه وسلم لە حەدیسەکە کردەوەکانی ئینسان لە ڕۆژی دووشەمە پێنجشەمە بەرزەبێت بۆ لای خوای گەورە منیش پێم خۆشە لەو کاتا کردەوەکانم بەرزەبێتەوە حزوری پەروەردگار زبانم بە ڕۆژوو بێ یانی بە ڕۆژوو بم لە عیباداتا بم ڕۆژوو عیباداتە. لە حەدیثەکە من سئل عن رسول الله صلى الله عليه وسلم عن صوم يوم الاثنين قال ذاك فيه ذاك فيه يوم آه، فيه ولدت أو أو كما قال. پرسیار نەکرد لەبارەی ڕۆژی دووشەمەوە بۆ بە ڕۆژی یا رسول الله فەرمی لەبەر تیا لە دایک بووم وفي أنزل علي و لەو ڕۆژە قورئانم بۆ دابەزێتە خوارەوە. ئەمە شکرانە بژێری بۆ ڕۆژی لە دایکبوونی خۆی و بۆ شکرانە بژێری کە کرا بە پێغەمبەر صلی الله عليه وسلم. علماء فەرموون ئەو حەدیسان کە باسی بەرزبوونەوەی کردەوەکان لە ڕۆژی پێنجشەممایە چونکە خۆشەویستانم کردەوە سێ جار بەرزە بێتەوە مەسەلە لە هەموو هەفتەیە بەرزە بێتەوە نەک سێ جار عەفو چوار جار ڕۆژانە بەرزە بێتەوە. ڕۆژی مەسەلەی پێنجشەمان کردەوەی هەموو هەفتەکە بەرزەبێتەوە دوو هەموو مایە کردەوەکان بەرزەبێتەوە و لە ساڵیشا جارێک هەموو مەلەفی ئەعمال بەرز ئەبێتەوە بۆ حزوری پەروەردگار کە ئەویش لە مانگی شەعبانی پیرۆزایە بەڕاستی لە شەوی بەراتە. ئەمە تەبعەن واریدە لە حەدیسە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئاوا باسی ڕۆژەکانی خۆی بۆ ئێمە کردووە. جا بە نیسبەت عیبادەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە ڕۆژووە بەم شێوازە بوو کە ئاماژەمان پێکرد. پێغەمبەری نازدار سەڵات و سەلامی لەسەر بێ ڕۆژووی زۆر گرتووە، گرنگی بە ڕۆژوو داوە و حتا ڕۆژووی مەسەلەی باقی ڕۆژان وەکو ڕۆژووی عەرەفە. فەرموویەتی کەفارەی دوو ساڵ تاوانە، ساڵێکی ڕابردوو ساڵێکی داهاتوو. مەسەلەی ڕۆژوو عاشورا حتا پێش بووین بە پێغەمبەری پێغەمبەری نازدارمان سەڵات و سەلامی لەسەر بێ ئەفەرمێ فلما افترض رمضان كان رمضان هو الفريضة وترك عاشوراء فمن شاء صامه ومن شاء تركه. پێغەمبەری خوا پێش ئەوەی کە بەڕاستی بکرێ پێغەمبەر ڕۆژوو عاشورا گرت، ڕۆژوو عاشورا وەکو فەرز بوو لەسەر پێغەمبەرانی تریش. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە ڕەمەزانی لەسەر فەرز کا باسی لە عاشورایەنە تا چووە مەدینە. قدم النبي صلى الله عليه وسلم المدينة فرأى اليهود تصوم يوم عاشوراء فقال ما هذا؟ قالوا هذا يوم صالح هذا يوم نجى الله بني إسرائيل من عدوهم فصامه موسى فقال أنا أحق بموسى منكم. هذا يوم صالح هذا يوم نجى الله بني إسرائيل من عدوهم فصامه موسى قال فأنا أحق بموسى منكم فصاموا وأمر بالصيام. ئەفەرمێ پێغەمبەری نازدار کە چووە مەدینە یەهودەکانی بینی بە ڕۆژ بوون، فەرمووی بۆ بە ڕۆژوون؟ فەرموویان وتیان قوربان ئێمە بۆیە بە ڕۆژوون چونکە ئەم ڕۆژی عاشورا بەڕاستی ڕۆژی ڕزگاربوونی بەنو ئیسرائیلەیە، حەزرەتی موسایە لە دەستی زوڵم و ستەمی دوژمنەکانی کە فیرعەون و دار و دەستەی فیرعەون بوو، خوا ئەوانی بۆ لەناو بردن، ڕۆژێکی ساڵح و موبارەک و پیرۆزە، بۆیە لەم ڕۆژە ئێمە لە شوکرانەبژێری خوا بە ڕۆژوو ئەبین. و حەزرەتی موسا خۆی ئەمری خۆی تیا بە ڕۆژوو بووە. ئینجا پێغەمبەر چی فەرموو؟ فەرمی ئەمە بیدعەیە ئێوە یەکەن تاوانە. فەرمی ئەنا حەق بموسا منکم، من لە ئێوە نزیکترم لە حەزرەتی موسا، موسا برای منە لە پێغەمبەرایەتیە، ئێمە لە یەک سەرچاوە وەحیمان بۆ هاتووە کە زاتی حەق تەعالا و زاتی ئەڵڵایە، یەک پێغەمبەر بۆ یەک فریشتە وێنە حەزی جبریلە. بەهەرحاڵ ئەمە پێغەمبەری خوا ڕۆژەکەی گرت و و ئەمریش گرت بە ڕۆژەکەی فەرمی ئومەتە نازارەکەم ڕۆژی عاشورا بە ڕۆژوو بن کە پارەی ساڵە تاوانە. ئەمە پێغەمبەری خوا فەرمی صلی الله عليه وسلم. بۆیە علەما فەرموون ئینسان سوننەتە لەم حەدیسەوە وەرەگیرێت هەر بەڵایەک لەسەری لاچوو خوا هەر ناز و نیعمەتێکی پێدا بەڕاستی شوکرانە بژێری خوای لەسەر بکە. شوکرانە بژێری بە چیە بێ؟ بە سوجدە ئەبێ، بە نوێژ ئەبێ، بە ڕۆژوو ئەبێ، بە سەدەقە ئەبێ، بە خێر ئەبێ، بە مەسەلەی ئەعمالی مەسەلەی بەدەنی و غەیری بەدەنی ئەبێت. پێغەمبەری خوا بە ڕۆژوو بووە لە شوانە بژێرە کە لە دایک بووە لە ڕۆژی دووشەمە و هەروەها بە ڕۆژوو بووە لەبەر ئەوەی خوا حەزرەتی موسای ڕزگار کردووە لە ڕۆژی مەسەلەی عاشورا. هەر بۆیە عولەما فەرموون یادکردنەوەی ڕۆژی لەدایکبوونی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆیە بەڕاستی لەسەر ئێمە سوننەتێکی حەسەنەیە شوکرانەوژێری خواکەین، چونکە لە ڕۆژێکی ئاوا مبارەک و پیرۆزە خوا ئەم پێغەمبەری نارد و ئێمەی لە ستەم و زوڵم و ناڕەحەتەکان ڕزگار کرد و ئێمە بووین بەم ئومەتە نازارەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە باشترین ئومەتین، گەورەترین ئومەتین. خوا لە وەسفمان ئافەرمێت كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر. یەکەم ئومەتن بەڕاستی قەبرەکانتان شەقەبا و زیندوو ئەبنەوە، یەکەم ئومەتن حەشر ئەکرێن، یەکەم ئومەتن ئەڕۆنە بەهەشتەوە، یەکەم ئومەتن بەڕاستی لای خوا خۆشەویستن و لەجێ سێبەر عەرشی پەروەردگاران، یەکەم ئومەتن بەڕاستی پێغەمبەرەکەتان لە هەموو پێغەمبەران دەسەڵاتی زیاترە. ئەمە هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی ئەو پێغەمبەرە نازدارەیە سەڵات و سەلامی لەسەر بێت. جا ئازیزان و خۆشەویستان فەرمایش لەم بارەوە زۆر وارید بووە، بەڵام ئەوەی گرنگە کە ئێمە بیزانین ئەم پێغەمبەرە نازدارە لە مەسەلەی عیبادەتی ڕۆژووە ئا بەم شێوازە بووە. ئێمەش پێویستە سوننەتی ئەم پێغەمبەرە زیندوو کەینەوە. ئەمە ئەخلاق و خووڕەوشت و ئاکاری پێغەمبەری خوا بووە لە ژیانی ڕۆژانەی خۆیان لە کاتی عیبادەتی ڕۆژوە لە ناو ماڵ مناڵ و ناو سەحابە نازارەکانی خۆیان. خوای گەورە لە هەموو لایەکمان ڕازی بێ و لە هەموو لایەکمان خۆش بێ. خوا لەبەر خاتری ئەو پێغەمبەرە صلی الله علیه وسلم لە گوناهی خۆمان و باوک و دایکمان خۆش بێ و عاقبەتمان بەخێر بگێڕێ. خوا لەبەر خاتری ئەو پێغەمبەرە نازارە صلی الله علیه وسلم دڵمان منەوەر کە، شیفای ڕۆح و جەستەی هەموو لایەکمان با، شیفای نەخۆشی ماڵەوەمان، شیفای نەخۆشی خەستەخانەکانمان بە تایبەت خەستەخانەی هیوا بدا. یا ربی خوا دڵمان منەوەر کەی بە نوری محەبەتی خۆت و پێغەمبەری نازدار صلی الله علیه وسلم بە ئیمان و مانژێن و مان و زیندوومان کەرەوە، ئیسلاحی حاڵی خۆمان و خانەوادە ماڵ و منداڵمان کە، خۆمان و ماڵ و مناڵمان لە وەبا و نەخۆشی و ناخۆشی و بەڵا و مصیبەت و ناڕەحەتی پارێزراو کە. یا ربی خوای لێتە پاڕێنەوە وڵاتمان پڕ لە خێر و خۆشی کە، وڵاتمان لە گرانی قاتی ناڕەحەتی ئاشوب و فیتنەکان پارێزاو کە. هەر کەسی قازانجی بۆ وڵاتەمان هەیە خوای بەرقەراری کە، هەر کەس زەرەری بۆ وڵاتەمان هەیە زەرەری لە دینمان زەرەر لە دینمانەدا لە ئەخلاقمانەدا لە خاک وڵات و نیشتمانمانەدا، ئەم وڵاتەمان سوتماکە، ئەم وڵاتەمان بە دوژمن ئەفرۆشێ، ئەم وڵ ئەم میلەتە برسی ئەکا تونی ئەکا نان و ئاوی ئەبڕێ. یا ڕەبی خوایە لێ قبوڵ نەکەی لە خاتری ئەو پێغەمبەرە، خوایە لە کۆڵمانی کەیتەوە حاکمی عادل و دادپەروەر و چاکمان بۆ بنێری، حاکمێک بێ دڵسۆزی ئەم وڵاتە بێ، دڵسۆزی دینی ئەم میلەتە بێ، دڵسۆزی ماڵ و مناڵی ئەم میلەتە بێ، دڵسۆزی ئەم خاک وڵات و نیشتیمانە بێ. آمین آمین. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين والسلام عليكم ورحمة الله وبركاته. أجمعين.